برزان قرآن دو بشا هندي لآياتك الزوريني آياتكاني قرآن بيوتري آياتي محكم واتاو آياتاني كوارون وآشكران وهمو كسي لو آياتاني تيجا هندي آيات هي لقرآن بيوتري متشابه متشابه بمعنى او يعني او آيتان معنى يان دو معنى يان سي معنى آياتي دش دشوا معنى هي حود معنى هي ويكتون جا دەبێت لە ژێر ڕووناکی و ڕۆشنایی ئاتی محکماتە لە ئایتە متتەشابهەکان تێبگەی، جا دوای ئااتەکەی خوێن وباسیەکەیت بەس ئەو خەڵکانە کە تەنار شوێنی ئاەتی متەشابهە ئەەکەون تووشی پەرگیری و ئیفرات و تەفریت و گومڕایی و سەگردردانی ئەبن. ئەوە جۆرێکن لەو جۆرە خەکانە کە بۆ شێوازن یان. لا يج عليه لموضوعك موضوعه دبل جاي لسنا لا احاديث يقبل عندني انديني وذا بلغان تديني لهم القرآن وحديث دا ام انسانك اوابو توشي برجيري ابي يعني اجتهادك ابي او اهل اجتهاد به يعني غرق بو الاغراق في الاهتمام باحاديث الفتن زلامي واهي بو توشي برجيري وافراط وتفريط تندي ابي غەرق بووە لەوە بەس حەدیسەکان کە باسی فیتەی ئاخرەمانەکە یان تەنها گرنجی بە حەدی سەدا حەدی سەقاتە پشتی ئایایشەوە، یان تەنها ئەو حەدیسانەی کەوا باسی فنتەی ئاخرەبانەکە لەما غلی و کردووە ئیترازە نەمە ئاخرزەمانە و تووشی هەلچون و داچووی زۆر بێ. یا حتیما دەخاتە سەر خەون و خەیاڵات و وەهم و ئەمبابانە یا پەلکردن مرۆڤی واەیە دەەیەوێت لە پرێکا بێ بە کوڕێ، یعنی زۆر پلێتی ئەوێ بە، بە ساڵێک بەماوەیەکی زۆر کەم هەموو شعتی ئیسلام بڵاو کتەەوەبی گێنێ و تدبیقی کا وبی پێ بەسەر حەڵکیدا. یان دەمارگیری بۆ مەزەب و تاائیفە و فیرق گەایەتی. ئەمانە حسساب نەکردن بۆ زروفی خەڵک بۆ عزری خەڵک کە خەڵک لەم زروف و زەماە چیانێ بەسەر هاتووە لە چه حاڵتێک دان بۆچی ئەم واقعین خەکە ئاوایە ئەم واعازانێت زمان زمانی پێغەمبرە و لە مەکە ومە دینا عژی و لە بیداەتی ئسلامایە. اتر ده یعنی بچاوي زميني اصحابو پیغمبرو زماني مکه او مدینه او بدايه اسلام تماشا امکانل غيوا کا بو یکا توشي تونروي او توشي او باباتانه ابي